بەڵازیان لەگەڵتان بەردەوامین لەم تەوەرەی پرۆگرامەکە، باس لە هونەرێکی وەرزشیەکەین. لە هەفتەی ڕابردووە سەحەر، ئەمە قسەی وەرزشەوانانە کە بە هەفتەیەکی پڕ چالاکی و وەرزشی ناویان بردووە، بە تایبەت بۆ شاری سلێمانی کە چەندین چالاکی وەرزشی لە ناو شاری سلێمانیە ئەنجام دراوە. یەکێک لە چالاکیەکان هەڵبژاردنی یانەکان بووە لە شاری سلێمانی کە پاڵەوانێتێک ئەنجام دراوە بە بەشداری دەیانە و سێ پەیمانگای هونەرە جەنگیەکان. گفتوگۆ لەسەر ئەم پاڵەوانێتیە و گرنگی و ئەنجامدانی ئەم پاڵەوانێتیەکەین بە میوانداری زۆر بەڕێزان مامۆستا هادی حەمە مستەفا، سەرۆکی یەکێتی و شینکۆفۆی سلێمانی، و مامۆستا ئاری مەحمود، سەرۆکی لیژنەی داوەران، مامۆستا چۆمان لەتیف، ناوبژیوانی ناوەند. زۆر بەخێر بن، سڵاوتان لێبێت. زۆر سپاستان بۆم دەرفەتەی جەنابتان. سپاس بۆ ئێوەش. مامۆستا هادی، لای بەڕێزتەوە پاڵەوانێتیەکە کەی ئەنجام درا و ئەم پاڵەوانێتیە کێ بوون ئەوانەی کە بەشداریان تێدا کرد؟ زۆر سپاس بۆ ئەم دەرفەتە بۆتان ڕەخساندین، سپاستان دەکەین کاک ڕەوەند، خاتوو سەحەر، سپاستان ئەکەین. پێشەکی ئەمەیە پێش جوابانەوەی وەڵامەکەت ئەمەیە زۆر سپاسی کەناڵەکان بکەم کەوا بە پەرۆشەوانێ بە تایبەت لە هەفتەی چالاکیەکانی فنون قیتالیەکاندا کە بەوە ناسرا لەم هەفتەیە بەڕاستی لە یەک تەوقیتێک یەک ئەتوانم بڵێم یەک بۆ دوو بە دوای یەکا تەوقیتەکان زۆر زۆر باش بوو. سەبارەت بە پرسیارەکانیشت سوپاست دەکەین. ئێمە بڕیارمان دا وەکو سەرۆکی یەکێتی و سەرۆکی لیژنەی دادوەری و ناوبژیوانی ڕەسمی مامۆستا چۆمان و مامۆستا ئاری بڕیارمان دا کە لە کاتی هەرچەند کاتەکەشی بە پێی ئیمتیحانات زۆر دروست نەبوو، بەڵام سەبارەت بەوەی دەمێکە چالاکیمان نەکردبوو ئێمە بڕیارمان دا لەگەڵ کۆبوونەوەی فەنی هەم داوەران و هەم ڕاهێنەرانی سەر بە یەکێتیەکەمان کۆبوونەوەیەکی تایبەتمان کرد کە بڕیارمان دابوو پێشوەخت کاتی ڕەمەزان پێشوەخت ڕامان گەیان و بەڵام لەبەر ڕەمەزان یاریزان خۆتان ئەزانن زۆر ئامادە نابێ، ئامادەکاریکی باشمان کرد و پلانێکی زۆر باشمان دانا، ڕێکخستنێکی زۆر باشمان کرد تا لە جیاواز لە پاڵەوانێتیەکانی تر ئەمجارە کە شاهیدی کەناڵی کوردستان. دواترینە سەر جیاوازیەکان بزانین کە جیاوازیەکان چیە. مامۆستا ئاری بمە لای بەڕێزت. چ شتێکت هەیە بتەوێ ئاماژەی پێ بەیت سەر لەسەر پاڵەوانەتیەکە؟ سپاس بۆ ئەم دەرفەتە. تەبعەن ئەم پاڵەوانەتیەی کە ئەنجام درا بە تایبەت یەکێتی وشو کۆنفۆی سلێمانی ئەنجامی دا بۆ یانەکانی ناو شاری سلێمانی ئەتوانین بڵێین لە بەرزترین ئاستی پاڵەوانەتیا بوو هەم لە ڕووی بەڕێوەبردنە هەم لە ڕووی تەحکیمیەوە واتە دادوەریەوە هەم لە ڕووی کوالێتیەوە چونکە لەبەرئەوەی ئێمە لێرەیا بە دەرفەتی ئەزانم من سوپاسی لیژنەی ئۆڵۆمپی لقی سلێمانی بکەم، نوێنەرایەتی سلێمانی بەڕاستی پاڵپشتمان بووە، ئەمە یەک، دووەمیشیان بەڕاستی ئاستێک بووە ئاستێکمان پێشکەش کرد چی یاریزانان چی ڕاهێنەران زۆر زۆر بە ڕۆحێکی ڕیازیەوە یانی ئەتوانین بڵێین لە ئاستێکی نێودەوڵەتیا بوو شێوازی بەڕێوەبردنەکە و شێوازی بەشداریکردنەکانیش. باشە ئەم ئاستە نێودەوڵەتیە ستانداردێکی هەیە، ئەم ستانداردە چۆن بوو، چۆن پەیڕەوتان کردەوە؟ ئێمە پشتبەستن بە قانوونی نێودەوڵەتی، یاساکان ئەنجام ئەدەین. بەڵێ. یەکەم ئێمە ناتوانین مەسەلەن گۆڕانکاری لە یاساکانا بکەین وەکو خودی خۆمان، ئێمە بە پێی پرەنسیپە نێودەوڵەتیەکان ئەم هونەرە بەرەو پێش ئەبەین و خو بەڕێوەی بەین. باش زیاتر لەسەر ئەمە قسە ئەکەین. لە ڕێگەی بەڕێزتەوە ئەگەر بێینە لای بەڕێزیشت ئامادەکاریەکانی ئێوە چی بووە بۆ ئەوەی کە هیچ بەشداربوویەک وا نەزانێت غەدری لێ کراوە؟ سەرەتا بە ناوی خوای گەورە. ئیشەکانی ئێمە ئەوەیە سەرەتا هەموو یانەکان هەموو شوێنەکان ئاگادار ئەکەینەوە کە پاڵاوانێتیی وا هەیە لەژێر چاودێری یەکێتی وشو کۆنکۆیە ئیتر ئەوە ئەکەوێتەوە سەر ئەو ڕاهێنەرانە کە بتوانن خۆیان چالاکانە ئەو یاریزانانە کە هەیانە بەشداریان پێ بکەن لەو پاڵەوانێتیانەیە بۆیە بتوان تا بزان تا چ ئاستێ یاریزانەکانیان لە ئاستێکی باشە چونکە ئەو یاریزانانە کە بەشداریان پاڵەوانێتیانەکەن هەر لەو ئاستیان نامێنەوە چونکە ئیتر پلە بە پلە ڕیزبەندیەک دەست سەرەکەون بۆ بەشەکانی تر بۆ بڵێ مەرحەلەی باشتر هەتا ئەچنە سەر ئاستی نێو پاڵەوانێتی نێودەوڵەتی و جیهانیش. دەست خۆش مامۆستا گیان. مامۆستا هادی بەڕێزت باست لە جیاوازی ئەم پاڵەوانێتیە کرد ئەکرێ بزانین بۆ ئەم پاڵەوانێتیە جیاواز بووە لە پاڵەوانێتیەکانی ترتان؟ هەر سەبارەت بە پرسیارەکەی تۆ پێشتر ئاماژەم پیا بوو لە کۆبوونەوەی هونەرییا کە سوپاسی پەیمانگای وەرزشی هونەری وەرزشی هونەر جەنگیەکان دەکەین کە بۆ چەند جار هاوکاریان کردین. بەپێی شوێنەکە، بەڵام لەمەودوا من هەم لێرەشەوە ئەمەیە سوپاسی سەرۆک و ئەندامانی دەستەی کارگێڕی یانەی وەرزشی سلێمانی بکەم بەتایبەت جەنابی کاک سەرکەوت کە بەڕێوبەری یانەکەیە هاوکارێکی چاکمان بوو لە ڕووی لە ڕووی هەموو ڕووێکەوە لە ڕووی مادی و مەعنەویەوە ئەتوانم بڵێم هاوکارمان بوو پێگەکەمان location ەکەمان هەڵبژارد بە یانەی وەرزشی سلێمانی کە شوێنێکی زۆر گونجاوە و کە بۆ داهاتوو پلانمان هەیە ان شاء اللە لەوەشا بتوانین پاڵەوانێتیە ناوخۆییەکان و دەرەوەیش دەرەوەی وڵاتیش ئەگەر بانگێش بکەین بۆ ئێرە لەو یانەیە ان شاء اللە لەو یا ساحەی داخراو هۆڵی داخراوی مامۆستا شێرکۆ فارسە ئەنجام بدەین جیاوازی لە ڕێی ڕێکخستنی لە ڕێی ڕێکخستنەوانێ ئەم یعنی بەرنامەی لەمەو پێشمان کە وەکو پێم وتی پلانی پێشوەختمان بۆ دانابوو کە ڕێکخستنێکی باشمان بۆ کردبوو لە ڕووی بەشداریکردنی یانەکانەوانێ چۆنێتی ڕێنماییمان پیا بوو بۆیە جیاواز لە لە بەڕێوەبردنەکانی پێشتوو هەر ڕاستە هەر خۆمان بووین بەڵام جار بە جار ئەبێ هەر کەسێک کە پلانی پلانی پێشوەخت دابنێت بێگومان جیاوازی ئەبێ لە ڕووی بەشداریکردن و چۆنێتی بەڕێوەبردنی پاڵەوانێتیەکە. جیاوازەکەی لەوە بوو سیستمێک دانرا لە کۆبوونەوەی هونەرییا باس لەوە کرا کە بۆ ڕاهێنەران و بۆ دادوەرەکانیش بۆ سەرجەم میوانەکانیش کە ئامادە بوون شێوازێکی پێشوازیکردن شێوازێکی سیستمی نێودەوڵەتی لەناو هۆڵەکە پەیڕەو کرا بۆ بەڕێوەبردنی چالاکیەکە. باشە سەرکەوتنەکان لە چ ئاستێکدا بوو؟ من حەز ناکەم لێرەوە خۆم بیڵێم بەڵام شاهید هەیە ئەتوانن بەجێی بێڵم بۆ ئەوان بەڵام کەمێک ئەتوانم وەکو کوردوتەنی و مەتحێکی ئیشەکە بکەم بەڵام بەپێی ئەوەی پێم گەیشتۆتەوانێ زۆربەی تەنانەت کەناڵەکانی کوردساتیش جەنابی کاک سوارەش شایەتی ڕاستی یا کە سیستمێکی زۆر جوان بەڕێوە براوە لە چاو پاڵەوانێتیکە و لە چاو هەندێک شوێنی تریشە سەرکەوتنەکەمان تا ئاستێکی ئەتوانم بڵێم 90% بۆ 95 بوو. مەبەستم ئەوەیە ئایا براوەکان ئەتوانن لە ئاستی پاڵەوانێتیەکانی هەرێم عێراق یان ئیشەڵا دەرەوەی وڵات بەشداری بکەن؟ بەڵێ بێگومان پشکی شێر بەر شاری سلێمانی ئەکەوێ لە یاری ووشو کۆنفۆدا و لە سەرجەم قیتالیەکانش بەس بەتایبەتی لە ووشو کۆنفۆدا من ئەتوانم پشت بەستن بە بە یاساکانی نێودەوڵەتی ئەو شاهیدیە بەم کە یاریزانی کوردی ئێمە و بەتایبەت بزات شاری سلێمانی یاریزانانی شاری سلێمانی و دەوروبەری لە ئاستێکی زۆر باشی نێودەوڵەتیان، بەڵام بە داخەوە لەم کەناڵە جوانەی ئێوەوە داوا ئەکەم، بە داخەوە ئاستی داراییمان زۆر زۆر لاوازە، وەکو بەسەر بارە بارەکە بەسەر هەموومانا هاتووە نەک تەنها بڵێین، بەڵام لەم کەناڵە جوانەی ئێوەوە بە هەمان شێوە ئەبێتە داواکارییەک لە سەرجەم کۆمپانیا و کەسە کەسە سیاسی و لایەنە ڕۆشنبیرییە وەرزشییەکان و سەرجەم کەسایەتییە بەناوبانگەکان کە توانای مادی و مەعنەوی و داراییان هەیە بتوانن هاوکارمان بکەن تا گەنجانی کورد تا ڕۆڵەکانی کوردمان بگەیەنین لە بازنەیەکا نەخولێنەوانێ بتوانن بگەنە ئاستی نێودەوڵەتی و دڵنیاشم لەسەر ئاستی نێودەوڵەتی وەکو پێشتر بینیومانە لە هەم لە بواری ووشو کۆنفۆدا هەم لە بوارەکانی فنون قیتالیدا وەرزش وەرزشکاری تاک لەسەر ئاستی جیهانی زۆربەی مەدالیای زێڕی بەدەست هێناوە دواتر توانیوێتی ئاستێکی باشیش پێش بکا پێشکەش بکا لە چاو یاریزانانی نێودەوڵەتی کە بەو هەموو ئیمکانیاتەوە هەیە ئێمە بەو ئیمکانیاتە. بەڵێ دەستان خۆش بێت سەرکەوتوو بن مامۆستا ئاری ئەکرێت بڵێین ئەنجامدانی ئەم جۆرە پاڵەوانێتیانە یاریزانەکانمان لە ناوخۆی و local ی دەرەکات ئەیان ناسێنێ بە جیهان و ئەتوانن زیاتر بەشدار بن لە پاڵەوانێتیە جیهانیەکانی دەرەوەیە؟ بەڵێ بە تەئکید چونکە لەبەرئەوەی کە یەکەمین وەرزش لە جیهانە کە بڵین تا ئێساکەش بڵین ئێستا چۆتە ئۆڵۆمپیاتەوە وشو کۆنفۆ یاریزانی وای هەبووە کە بەشداری بە وڵاتە نێودەوڵەتەکانی کردووە ئەگەر لە بوارەکەی خۆشیانە بێت هەم سەرکەوتوو بووە یعنی ئێمە چەندین پاڵەوانمان هەیە خەڵکی شاری سلێمانی و یا دەوروبەری یاخود شاری هەولێر بۆ یانی هەرێمی کوردستان بۆ ئەتوانین وا بڵێین بەشداری کردووە لە پاڵەوانێتیە نێودەوڵەتیەکانە پلەی زۆر باشی بەدەستهێناوە بەڵام وەکو مامۆستا هادی وتی بەڕاستیەکەی لە ڕووی مادیەوە کەمێک پشتگیری لاوازە ئەویش تەقریبەن ئەگەڕێتەوە بۆ ئەو بارودۆخەی بە یعنی بەداخەوە ئەو بارودۆخەی کە ئێستا بەسەر هەرێمی کوردستانە هاتووە یعنی یاریزان هەبووە من ئەیناسم سەیارەی خۆی فرۆشتووە تاکو بەشداری بکا لە پاڵەوانێتی جیهانیە. بەداخەوە. یەعنی هەبووە بەس لەبەرئەوەی ئاستێکی وای هەبووە یەعنی پیشەکەی پیشی پیشەی ڕۆژانی ئەوە بووە کرێکار بووە بەڵام لە هەمان کاتە پاڵەوانێکی نێودەوڵەتیش بووە یەعنی بەڕاستیەکەی ئەوە ئەبێتە ڕێگرێک کە بۆ ئەوی کە گەنجان زیاتر. مەسەلەن برەو بدەن بە لایەنی مادییان وەک لە وەرزشەکە. بەس لای ئێمە وایە مامۆستا؟ بەڵێ قوربان ئێمەش باسی ئەوە ئەکەین ئێمە باسی یاریزانانی خۆمان ئەکەین. باشە مەبەستم چییە بەس لە بۆ نمونە لە هەرێمی کوردستان لە وڵاتی ئێمەیا وایە بەم جۆرە یا گرنگی بە یاریزانان نادرێ یان وڵاتی نمونەی تریشمان هەیە کە بەم جۆرە گرنگیان پێ نادرێ؟ لە جیهانا ئەگەر با بە عام باسی جیهان بکەین یاریزانی پیشەگەر هەیە لە جیهانا یاریزانی پیشەگەر بەس ئیش و کاریان ئەوەیە نەخێر لە هەرێمی کوردستانە وەکو باسم کرد ئەم بارودۆخە نالەبارە کە هاتووە ئەمە کاریگەریی زۆر زۆری هەیە لەسەر وەرزش لەسەر هەموو بەشەکانی ژیان یانی بەڕاستەکەی ئەمە وە ئەکا کە یاریزان کەمتر بتوانێت لەسەر گیرفانی خۆی و بە بێ ئەوەی کە مەسەلەن بڵێین دەعمێکی مادی و مەعنەوی هەبێ زیاتر سەرکەوێ. نەخێر لە هەموو جیهانا یاریزانی پیشەگەر هەیە و زۆر بە تواناشن و ئەتوانن سەریش کەون و چونکە لەبەرئەوەی کە ژیانی تەئمینە ئیش و کارەکەی بەس ئەوەیە کە بڵێین خۆی ئامادە کا بۆ پاڵەوانێتێک. لە هەرێمی کوردستانیشا پاڵەوانمان هەیە بە یانی پاڵەوانی زۆر زۆر باشمان هەیە بەڵام ئیتر ئەوەیە زیاتر ئەبێ بەرەو پێشچوون. بەس ئەوەنە دەست گرتنیان ئەوێت کە هاوکاری بکرێن تا بەرەو پێشتر بڕۆن. وە بێگومان سەرکەوتنەکانیان سەرکەوتن بۆ هەمووانە، کەواتە هەوڵ بدرێت ئەم هێز و لێهاتوویی و با بڵێین توانانە بە فیڕۆ نەدرێ. با بێینە لای بەڕێزت مامۆستا چۆمان ئێوە وەکو ناوبژیوانی ناوەند لەم پاڵەوانەتیانە چی ئەکەن چ تەکنیکێک چ تەکنەلۆژیایەک ئەگرنە بەر وە لای خۆمان بارودۆخ چۆنە بۆوەی کە یاریەکان بە باشی بەڕێوە بچێت؟ بەڵێ سەرەتا ناوبژیوان ناوبژیوان ئەو کەسەیە کە توانێت لە گۆڕەپانەکە قەرار با ئەو کەسەی کە ناوبژیوان شا بێ کەسێکی دادپەروەر بێ دادپەروەری لەوەیە تۆ بتوانیت کۆنتڕۆڵی ئەو یاریە بکەیت. کۆنترۆڵی یاریەکە ئەوەیە حەقی کەس نەی بە کەس. واتە بێلایەن بێ. ئەبێ بێلا ئەبێ دادپەروەر کە ناوی خۆ بە خود ناوبژیوان دادپەروەری ئەبێ دادپەروەری بی لە ئیشەکەدا چونکە تۆ جاری وا هەیە ئەگەر دادپەروەر نەبی لەمەیە یاریزانی زۆر باش هەیە لەوا چێ بە هەڵەی تۆ بە هەڵەی ئەو ناوبژیوانە چۆن ئەڵێی تووشی خەسارێکی گەورە بێ ئەجا بۆیە ئەبێ ئەو کەسەی کە ئەبێ بە دادپەروەر ئەو کەسە کە ئەبێ بە ناوبژیوان دادپەروەرێکی عادل بێ باش. لەو ئەچێ کە هەندێک کەموکوڕی ڕوو ئەیا لە یارەکە بەس ئەوەش نابێ کارێکی وا بکا کار بکاتە سەر ئەو یاریزانانە کە لە ناوەن بڵێن تەئسیریان لێ بکا لە بە بۆنەی شتێکی کەم بە بۆنەی شتێکی زۆر ئاساییەوە یاریزانێکی زۆر باش تووشی خەسارێکی گەورە بێ بۆیە. تایکواندۆ وەرزشێک هەیە لە کاتی ڕکابەرایەتی و پاڵەوانەتیەکانا جوڵەیەکی هەبێ بۆ نمونە ناوبژیوان چاوی پی نەکەوێ یان نا زۆربەی جوڵەکان لەبەر چاوە زۆر لەوانەیە خەلەل دروست نەبێت بۆ بینین بەڵێ. بمبورن کۆنگ فۆ. بەڵێ بەڵێ ئێستا ئاخر ناوبژیوان ئەوەیە ناوبژیوان ئەبێ کەسێک بێ کەسێکی زۆر لێهاتوو بێ لە ناوە لەبەر ئەوەی زۆر وردبین بێ لە چاوی لەسەر یاریەکە بێ باڵێ. یانی ئەو یانی ئەو کاتی کە تۆ دانی تەرخانی کەی بۆ ئەوەی بزانی خوا نەخواستە لەو کاتە شتێ ڕوونا چونکە یاریزان هەیە یاریزانێ زۆر وریا یاریزانێ زۆر وریا لەوە چێ شتێکی وا بکا لە بەرامبەرا تەئسیرێکی زۆر لەو بکا ناوبژیوان هەستی پێ نەکا بۆیە بێت دایمەن ناوبژیوان کە کاتێ دەسەکرێ بە یاری هەموو هەموو بیر و هۆشی لەسەر شێوازی جوڵانی ئەو دوو یاریزانە بێت چونکە جاری وایە بە بەسیترین شت یاریەک یاریزانێکی زۆر باش تووشی خەسارێکی گەورە بێت کە لە دوای سەیرەکەی هەڵەیەکی بچووک بووە ناوبژیوان ئاگای لێ نەبووە. تەکنەلۆژیاش زۆر یاوەرتان بوو وایە؟ تەکنەلۆژیا ئەمە لای ئێمە هەر ئەوە نییە چونکە هەر ساحەیەکە و پیکەکەی و هەر دەنگەکەی خۆتی نەوەکو پێویست کە بڵێ شتی بۆ دامی کرابێ لەبەرەوەی کە تۆ شتێک ڕوویان ناو ساحەکەیە بتەوێت دەریشەوە ئاگادار کەیتەوە ئێستا ئەمە کێشەیەکمان لە ناو ساحەیە مامۆستا ئاری مامۆستا هادیش ئەزانن بەڵێ. ئەمەنە هاوارەکەی لە یاریەکەمان لە یاری دووەما ئیتر دەنگە پێ نامێنێ ئەبێ چۆن ئەڵێی زۆربەی ئەوانەی کە داشنیشتوون لە دەوری تۆ هەموویان چاویان لەسەر تۆیە لەبەرئەوەی تۆ قەراری ناو ساحە تۆ ئەیەی وەکو تەکنەلۆژیا هەر شتێکی هیچی وامان نییە بەس خۆمان حوکمین لە ساحەکە چونکە پێویستی بە لاوچێ بە کۆمەڵێ شت هەبێ ئێستا هاتووە ئەم مایک و شتانە هەیە لەبەرئەوەی تۆ زۆر کاتێک کە قەرارەی لە ساحە جاری وا هەیە بەدەنگی زۆر بەرز هاوارەکەی تۆش هیلاک ئەبی لەو کاتەیا تۆش لەوەچێ تەرکیزت تێک چێ گۆڕانکاری بەسەر شتەکەیا بێ بەس ئیتر تەکنەلۆجیاکان لێرە هیچ شتێ نیە هەر ئەوەیە هەر ساحەکە و یاریزانەکە و ناوبژیوانەکە خۆی. لە کاتێکا پێویستە ناوبژیوان زۆر ورد بێت؟ ئەبێ زۆر ورد بێ ئەمن پێ دەڵێم ئەڵێم ئەو کاتی کە ئەو دوو دەقەیە تەرخان ئەکرێ بۆ یاری کە یاریەکە ئەکرێ دوو دەقەیە ناوبژیوان لە ناو ئەو دوو دەقەیە. ئەبێ هەرچی هەیە لە فکر لە هەست لە مێشکی چاوی لەسەر شێوازی جوڵەی ئەو دوو یاریزانە بێت. چونکە ئەڵێ چاوێ بکە بە چوارچاو ئەمە ئەوەیە. بەڵێ چونکە وەکو پێم وتی یاریزانێ زۆر وریایە. شتێکی بڵێن دەواچێ بە شێوازێ ناقانونی بکات بەرامبەرەکەی تەئسیر کاتە بەرامبەرەکەی ناوبژیوانیش پێ نەزانێ ئەو کاتە ئەبێ بە کێشە بۆ بەرامبەرەکە. ئەوەیە بۆیە ئەوەی کە لە ناوەیە ناوبژیوان ئەبێ کەسێکی زۆر لێهاتوو professional بێت یانی کەسێک بێ دادوەر بێ کەسێک بێ جەریء بێ. باشە مامۆستا هادی خواستی گەنجان بە گشتی لەسەر هونەرە جەنگیەکان لە چ ئاستێکایە؟ کاک ڕەوەند خواستی ئەتوانم بڵێم گەنجان بە هەردوو ڕەگەزیەوانێ زۆر زۆرە خواستی بەڵام مامۆستا ئاری ئاماژەی پێیا باری دارایی و کۆمەڵێ مەشاکیل و نەبوون بە پیشەگەری یاریزان و ئەمانە هۆکارێکی زۆر زۆرە ئێستا وەکو مامۆستا ئاری پێی وت باسی لەوە کرد وتی یاریزانی پیشەگەر ئێمە یاریزانی پیشەگەرمان نییە لە ئێستایا بەڵام هەوڵ دەیەین بۆ دروستکردنی بەڵام هەوڵەکەش سێ بەشی ئەتوانی یەکەم پلانت پلانی هەموو ڕێکخستنێکت ئەبێ مادی بێ گومانی تیا نییە ئێمەش ئەگەر ئەگەر هاوکارمان بن ئەتوانین یاریزان بکەین بە پیشەگەر چکە من ئێستا ناتوانم بە وەکو سەرۆکی ئیتیحادێ ناتوانم بە تۆ یا بە هەر یاریزانێکی کە لە هەردوو ڕەگەز بڵێم وەرە یاری بکە ئەڵێ مامۆستا ئەی ژیانم بژێوی ژیانم بە چی بکەم ئاستی بەشداریکردنی یاریزانانی هەردوو ڕەگەز زۆر زۆر لە پێشە بەتایبەت لە فنون قیتالیەکان و بزات لە بواری وشو کۆنفۆدا زۆر زۆر برەوی پێدراوە و خەڵکێکی زۆر لە هەردوو ڕەگەز زۆر زۆر حەزیان لە بابەتەکەیە لە ئەمە تەنها وەرزش نییە ئەمە هونەرە حەزەکەم ئەوە ئاماژە پێم زۆر جار بە وەرزش باس ئەکرێ ڕاستە سەرانسەری وەرزشە کاتەوە ڕۆحیەتی وەرزشە بەڵام لەگەڵ وەرزشەکە هونەریشە ئەمە چونکە بەکاری بەرگریشی پێوە بەڵێ عەفو بەکارهێنانی جەستە بە شێوەیەکی هونەریە بەڵێ. لە لە سیاغەی وەرزشە بۆیە ئەمە ئێمە هەموو یاریزانەکانمان یا خەڵکی بە تایبەت سلێمانی و دەوروبەریشی زۆر زۆر کاریگەری وەرزشەکە لەسەریان هەیە و بەرەو ڕووشی زۆریان بەڵام هەندێ زۆر نەک هەندێ بەڵام زۆر زۆر جاریش زۆر جاریش هۆکاری مادیەکە ئەگوا لێکا یاریزانەکە سار ببێتەوە یاخود مدەڕیبەکە سار بێتەوە ئێستا چەند مدەڕیبێکمان هەیە بۆ نمونە سەر بە ئیتیحادی وشو کۆنفۆی سلێمانین کە بە هەڵسەنگاندن گەور گەیشتونەتە مەرحەلەی ڕاهێنەری وازیان لە هۆڵەکانیان هێناوە بەڕاستی لەبەر نەبوونی کرێی قاعە لە لایەکی تریشەوانێ کە تەئسیراتی زۆری هەیە لەسەری لەلایەن ئەم باجوینەوە باج و دەرامەت و زەریبە و ئەنێررێ بۆ کۆمەڵێ نۆ بەڕێوبەرایەتی ئەنێررێ بۆ ئەوەی ئەمە چیە کوڕە تەنها قاعەیەکی داناوە و لە هۆڵێ گرتوێتی بەکرێ ئەمە تەئسیراتی زۆر هەیە بۆ ڕاهێنەرەکانی ئێمە زۆر زۆر کرێکەشی لەسەر گرانەکەوێ و ئیزافەتەن ئەوانەی کە باسم کرد بۆ نۆ بەڕێوبەرایەتیەکەی کە ئەنێررێت کە پشتساخی چاوساخیان ئەکەن بۆ شوێنەکان لە دەزگای تایبەتی نوێنەرایەتی ئۆڵۆمپیەوە کە ئەنێررێ بۆ شوێنەکانی تر زۆر ئەرکێکی قورس ئەخرێتە سەر ڕاهێنەر بۆیە زەحمەتێکی زۆر بۆ ڕاهێنەران دروست بووە و بۆ یاریزانانیش بە هەمان شێوە بێبەش نین لەو ئینە. زەحمەتە. مامۆستا هادی باسی کێشەکانی یاریزانانی کرد کە چۆن ئاستەنگیان بۆ دروستە بێت ناتوانن بە شێوەیەکی پیشەگەرانە بەردەوام بن. مامۆستا ئاری وەکو بۆ دادوەران بارودۆخەکە چۆنە؟ تەبعەن دادوەرانیش بەدەر نین لەو موعاناتە ئەوانیش یانی بەڕاستەکەی ئەوەی دادوەر بێ ناتوانێ وەکو ڕاهێنەرێک لەو پێشبڕکێیە دەور ببینێ. بەڵێ. ئەبێ دادوەر وەکو مامۆستا چۆمان ئاماژەی پێدا، دادوەر ئەبێ بێلایەن بێ. یەعنی کە تەنانەت خۆی ڕاهێنەریش بێ ئەو دادوەرە لەو پێشبڕکێیە ئەگەر خۆی دادوەری بکا یاخود سەر بە هەیئەی بڵێی حوکام بێ یەعنی بڵێین هەیئەی دادوەری بێ، لیژنەی دادوەری بێ، بۆی نییە بچێ بەلای یاریزانەکەی خۆیا لەبەر ئەوەی خەلەلێک ڕوو نەدا. وەکو ها عاتیفەیەک بۆی نەجوڵێ یاریزانەکەی قەرارێک بدا کە یاریزانەکەی بە براوە یاخود بە دۆڕاندن حساب بکرێ لەویا یەعنی بڵێین ئەو کەسەی کە دادوەر بێ هەمان معاناتی ئەو یاریزانەی هەیە کە لە ناوەوەیە لەبەر ئەوەی کە ئەوانیش بەو هەمان قۆناغە تێپەڕیان کردووە یەعنی هەمان معاناتە. هەردوولا. بەداخەوە. باشە مامۆستا چۆمان هەمان پرسیاری مامۆستا ئاری مامۆستا هادی بۆ بەڕێزت بۆ ناوبژیوانان دۆخەکە چۆنە؟ وەڵی لە ئێستا بە پێی پێویستەکەی ئێستا باشە بەس لەبەرەوە ئێمە ناوبژیوانی زۆر باشمان هەیە یەگەی پێویستە ئەو ناوبژیوانانە هەر وەکو مامۆستا هادی و مامۆستا هاریش باسیان کرد چۆن پشتیوانی بکرێ بۆ یاریزانان ئەبێ پشتیوانیش بکرێ بۆ دادوەرەکان دەوراتیان بۆ بکرێتەوە بنێرێنە دەرەوەی وڵات بۆ بەشداریکردن لە دەوراتە چونکە تۆ ئەگەر لە. ئێستا ئێمە وای لێهاتووە لە بازنەیەکا خولێتەوە تۆ کەونە خولاتەوە جێژەبی لە شوێنی خۆتا دانیشی. ئەم خولانە تاکو ئێستا بۆتان کراوەتەوە؟ نەکراوە نا ئەوەنەی ئاگادارم مامۆستا هادی مامۆستا هادی زۆر هەوڵیان ناوە زۆر یانی داوایان کردووە لە کەسانی بەرپرس لە ئەوانەی پەیوەستن بە یاریەکەوە بەس ئیتر ئەوەیە هەر بەعام تۆ هەر لە یاریزانەکەوە بگرە هەر لە ڕاهێنەرەکەوە بگرە هەر لە ناوبژیوانەکەوە بیگرە بەڕاستی زۆر خەم ساردن بەرامبەر یان کەسێک نییە بێ وەکو پێویست دەستی ئەم چونکە ئێمە بمانێ نەمانەوێ ئەمە حەقیقەتە لە مێژووی سلێمانیا بە تایبەتی لە مێژووی کوردستانە ئەگە بگەڕێنەوە هەموو ئەوانەی یعنی ئەیانەوێت دەرکەون ببن بە یارزان هەموو لە یارزانی فەردیە یعنی ئێمە یارزانمان هەیە لە کۆنگفۆ لە کیک بۆکس لە یاریە تاکەکانە لە بگرە لە ئەوانەی کەشە پاڵەوانی نێودەوڵەتیمان هەیە پاڵەوانی جیهانیمان هەیە پاڵەوانی عەرەبمان هەیە بەس ئەوەیە هەمووی بە یەک ئاسارەوە یعنی فەرق ناکرێت نەک بڵێ یارمەتی مدەڕیب هەیە هی ناوبژیوان هەیە هی ناوبژیوان هەیە هی یاریزان هەیە هەمووی یەک معاناتیە معاناتەکەش ئەوەیە جیهەتێکی مختەس نییە کە ینی هاوکاری ئەو چینە بێ. ئێمە لەسەر لەسەر ئاستی ئەوانی جیهانە بڕوا بێ ئەوانەی ئێمە چیان کەم نییە هەم لە ناوبژیوان هەم لە ڕاهێنەر هەم لە پاڵەوانەکان وەکو توانا وەکو توانا پێ دەڵێم بەڵام یارزانمان هەیە بەدەری مامۆستا هاری وتی لەسەر گیرفانی خۆی بەشداری کردووە لە پاڵەوانێتی نێودەوڵەتی. ئێمەش ئامانجمان لە بەڕێوەبردن و پێشکەشکردنی بەرنامەی لەم چەشنە ئەوەیە هەم سەرکەوتنەکان بگوازینەوە بۆ بینەرانمان و بۆ کۆمەڵگا هەم ئەوەی کە گوێی ئەو کەسانەی کە ئەبێ گوێتان لێ بگرن وایان لێ بکەن کە ئیشەڵڵا پەیامەکانی ئێوە وەربگرن جا عەزیز کێشی مامۆستا ئاری بە تەما بوو شتێک باس بکات. عەفو بۆ مەسەلەی دەورات و واتە دەورەکردنەوە بۆ ڕاهێن بۆ ڕاهێنەران و بۆ دادوەرانیش ئێمە بەردەوام خولیان بۆ ئەکەینەوە بەڵام خولەکان پشت بەستن بە پرەنسیپە جیهانێکانە. بەڵێ. بەڵام ئەوە نییە مەسەلەن بڵێین بتوانین دادوەرێک یا ڕاهێنەرێک یاخۆ یاریزانێکی بە توانای خۆمان بنێرینە دەرەوە. ئەو کەسانەی خولەکان ئەڵێنەوە کێن؟ ئەو کەسانەی خولەکان ئەڵێنەوە تەبعەن لەسەر پڕۆگرامێکە، پڕۆگرامەکە یاخود وەرگێڕانی بۆ کراوە یاخود دەساودەست وەرگیراوە لەسەر ئەم خولانە ئەوترێتەوە. بەڵام ئێمە بەدەریش نین لەوەی کە جیهان چی گۆڕانکارییەک ڕوو ئەدا، چونکە ساڵانە گۆڕانکاری لە هەندێ فەقەرەی ئەو دادوەرییە ئەکرێ و قانوونی دادوەرییە ئەکرێ، ئێمە ئەبێ ئاگادار بین. لە هەمان کاتیشا بە دادوەران و ڕاهێنەرانی خۆمانی ئەڵێینەوە. بەس ئەوەیە خولەکان نانێررێن دەرەوە یاخود کەسێکی موختەسی وڵاتێکی کە نایەتە ئێرە تەبعەن ئەویش یەکێکە لە. باشە مامۆستا ئاری جگە لەم چالاکیەی کە ئەنجام درا لە هەفتەی ڕابردوو هیچ چالاکیەکی تر هەیە بەم نزیکانە ئەنجام بدرێت خۆتانی بۆ ئامادەکەن؟ بەڵێ بە دڵنیاییەوە لە ئێستایا بڵێین یانەکانی ناو شاری سلێمانی بووە ئیشاڵا دەرفەت بڕەخسێ و بوار هەبێ بەتەماین دەرەوەی شار یانەکانی دەرەوەی شار و ئەترافی سلێمانی بڵێین ئەوانیش بتوڵەیەک کرێت لە هەردوو بوارەکەی بڵێین لە هەردوو یانەی سلێما یانەکانی ناو سلێمانی و دەوروبەریە منتەخەبێک هەڵەبژێرێت دوای منتەخەبەکە دوای ئەوە ئینجا پاڵاوتن ئەکرێ بۆ منتەخەبی سلێمانی. واتە ئەمە بەردەوامی ئەبێت. بەڵێ ان شاء اللە. باشە دەستان خۆش بێ مامۆستا هادی لە کۆتاییا ئەگەر. بتەوێت ئاماژە بە شتێک بەیت کە لە گفتوگۆکەمانا باسمان نەکردبێ؟ کاک ڕەوەند گیان دەستان خۆش بێ سوپاستان ئەکەم ئیزافەیە بۆ قسەکانی مامۆستا ئاری و لەسەر پرسیارەکەی خاتوو سەحەریش سەبارەت بە وتنەوەی وانەکان لە لایەن چیەوە هەر حەزەکەم ئاماژە بەوە بم هەم وەکو خۆم کە ئەربابی کوردە تەنیا ئەڵێ ئەربابی یارییەکەین کە یاریزان بووین ئێمە پێگەیشتووین پاشان بۆ پلەی ڕاهێنەری بۆ دادوەری نێودەوڵەتیشین مەرحەلە سێی نێودەوڵەتین بەڵام بوار نەبوو بچینەوانێ دەرەوانێ زیاتر مەرحەلەکانی کەین مامۆستا ئاریش بە هەمان شێوە و مامۆستا چۆمانیش بە هەمان شێوە پشت بەستوو بەوە خولەکان ئێمە ئەڵێینەوانێ و هەمان ئیزافە بۆ قسەکانی مامۆستا و پشتڕاستکردنەوەی بە پێی ئەو پرەنسیپ و یاسای نێو یاسا و مادانەی کە لە نێودەوڵەتیە بوارەکانی نێودەوڵەتی لە ووشو کۆنفۆدا دەرئەچێت هەر لە سینەوە تا سەران سەری جیهان کە ئەکات ئێمە بەو پێ پرەنسیپە ئیشەکەین مومکین نییە مادەیەکی تیابێت دەستکاری کرابێت ئێمە پێی نەزانین. ئێمە پەیوەندێکی باشمان لەگەڵ فیدراسیۆنی وشوی ئێرانی هەیە بە شەخسیش وەک وەینیش مامۆستا ئاریش بە شەخسی لەگەڵ و هەر بە هەمان شێوەک حەزم کرد ئاماژەش بەوەش بەم مامۆستا ئاری نوێنەری عێراق و. سلێ کوردستانە لە ووشو فامیلی نێودەوڵەتیا وە منیش وەکو جێگرێکی کە سەرۆکی ئیتیحادم بەس جێگری ئەوم لە هەمان کاتا ئەمە جێی خۆشحاڵیە کە پلەبەندی لای ئێمە بەو شکڵ نیە کە بڵێین خۆمان فەرز کەین لە بوارەکە بەس مەجالمان هەشتۆتەوە بۆ خەڵکی تریش بۆی بتوانێت لە بوارەکانی کا دەرکەوێت داوا لە هێنەکە لە کەناڵە جوانەکەی ئێوەکەم لە کۆتایی قسەکانمە پێش ئەوە سپاس بۆ جەنابی کاک باساک بۆ مامۆستا زیرەک ئەم دەرفەتانەیان بۆ ڕەخساندین و بۆ هەردوو بەڕێزیشتان بۆ خاتوو سەحەر و کاک ڕەوەند سپاسی هەر کەسێک ئەکەین کە دەستی لەم هاوکاریەی ئێمە هەبوو بانگێشا هەبووە هەر لە بە تەلەفون چ بە تەلەفون چ بە ڕاستەوخۆکەشی سپاسی ئەکەین و داوا لەم کەناڵە جوانەی ئێوەدا دیسانەوە داوا ئەکەمەوانێ لە بەڕێزانی دەستڕۆیشتوو لە بواری مادی و مەعنەویا بتوانن هاوکاریمان بکەن تا گەنجانی کورد بۆ خۆمان نا من پێویستم پێی نیە من دوو وڵات گەڕاوم بۆ ئاواتی خۆم هاتۆتە دی بەڵام تەمەنی من تێپەڕیوە لەوەی لە ڕووی ئیداریەکەوانێ ئەمەوێت خۆم کە گەیشتوم بەو پایە ئەمەیە کۆمەڵێ گەنجی تریش تازە دەرکەوتوو بە وڵاتانی دەرەوە ئاشنا بکەین بە هونەرەکەمان چیتر ئێمەش لەوان کەمتر نین بۆی چەند جارێکیش هەموو یاریزانانمان بە تایبەتی مامۆستا چۆمان و کاک کاردۆ و کۆمەڵێکیکە لە بواری وشو ساندایە کە لە سین لە پاڵەوانێتی نێودەوڵەتی پەکین شەشەمی پەکینە بەشداریان کردووە بەڵام هەر لەسەر گیرفانی خۆیان با ڕاستت پێ بڵێم و خۆشم دوو وڵات گەڕاوم هەر لەسەر گیرفانی خۆم کە بۆ هەردوو بابەتەکەی کە باسم کرد ڕاهێنەری نێودەوڵەتی و ناوبژیوانی نێودەوڵەتی مامۆستا ئاریش بە هەمان شێوە وڵاتی ئێران و هەمووی لەسەر گیرفانی خۆی بووە بۆیە ئەگەر بکرێت بتوانین ئێمە تەوسیع بەین بە کارە هونەریەکانمان و یاریزانی باش و پیشەگەری دروست بکەین بتوانین یاریزانەکانمان ببەینە دەرەوە هاوکارمان بن بۆ ئەم لەم کەناڵە جوانەی ئێوە دیسان داوا ئەکەم کە کەناڵی کوردسات هەمیشە پێشەنگ بووە لە هەموو بابەتەکان و بە تایبەت کەناڵی کەناڵی بەشی سپۆرت مەگەزینەکەی کە توانیوێتی بە ئاشنا ئاشنای خەڵک خەڵک ئاشنا بکات لە بواری وەرزشیدا دیسانەوە داوا ئەکەم هاوکاریمان بن بۆی بتوانین گەنجانمان ببنە پیشەگەرێکی تەواوەتی لە بواری وشو کۆنفرانس. سوپاس بۆ ئێوەش. بەس مەڵێ تەمەنم ڕۆشتوە چونکە ئێمە پێویستمان بە ئێوەیە بۆی کە یاریزانی زۆر باش و خۆشەویست بۆ وەرزش پێ بگەیەنن. گومانی تیا نیە حەزەکەم من الحمدللە ئەمساڵ پێ من پێ نێمە 49 مەبەستم لە تەمەنەکە سوپاس لەگەڵ ئێوەشە لەگەل لە تەمەنەکە یاسایەک هەیە سەرو 35 ساڵ ناتوانێت لە کێبڕکێکاندا بەشداری بکات و لە ڕووی ئیداریشەوە من خۆم وەکو خۆم بۆیە ئاماژەم بە تەمەنەکە هات ئەگینا لە ڕووی تەمەنەوە پیرم بەس لە ڕووینەوە جەستەی کۆنفۆکار تاقەت پیر نابێت و هەتا بێ جەستەیەکی تەندروست و ساغ ئەمێنێ بۆیە کۆتا کۆتا وشەم ئەڵێم هونەری بە گشتی وەرزش بکەن بە تایبەتی فنون قیتالی بە تایبەت تریش هونەری کۆنفۆ تا جەستەیەکی بەهێزت ببێ تەندروستێکی باش بۆ کۆمەڵگەیەکی باش سپاستانەکەم لای منەوە خواحافیز. دەستان خۆش بێ و هەمیشە سەرکەوتوو بن. هیوامانەوەیە ئەم دڵسۆز و خەمخۆرانەی وەرزش هەر بمێنن.